زێڕی عەیاری هەژدەیە مریش خۆشە گۆشتەکەی تۆ مریشکی ئێرانی یا مریشکی ژێر پردەکەی لە حەوشە ڕیخنە دەکەی دانەی لە دەست بڕیوم بۆچی هێلکەم بۆ ناکەی گوڵە بۆچی هێلکەم بۆ ناکەی کاتێ کە هێلکەش دەکەی پۆپ لە ڕانەوە شێنی هەر کە هێلکەکەیشی کرد عالەم تێدەگەیەنی گوڵە عالەم تێدەگەیەنی مریشکێ بۆ خواردن باشە هیچ کۆڵان نەگەڕابێ بە دەست فرۆشیارەوە قەت بۆ مەیان نەبرابێ بە حیمایەی کەڕەشێڵ چواردەوری نەگیرابێ هێلکەکەی حەزی زاکا لە ناو خەل و خازابێ ئەی لە ناو خەل و خازابێ گۆشت و هێلکەکەش دەخۆم بێجگە لەو چێشتەی هەمە گارە گار دایمە بارێ لەو دنوک و لێو و دەمە گۆشت و هێلکەکەش دەخۆم بێجگە لەو چێشتەی هەمە گارە گار دایمە بارێ لەو دنوک و لێو و دەمە هەر کەسێ خاوەن تۆ بێ هێلکە لە دەوری جەمە قیمەتی هێلکەیەک بە شارەت خێڵی حەمە ئەی بە شارەت خێڵی حەمە گوڵە زێڕی عەیاری ئەژدەی مریشک خۆشە گۆشتەکەی تۆ مریشکی ئێرانی یا مریشکی ژێر پردەکەی لە حەوشە ڕیقنە دەکەی دانەی لە دەست بڕیوم بۆچی هێلکەم بۆ ناکەی ئەی بۆچی هێلکەم بۆ ناکەی.